ئێستا بۆ کردنەوەی بەرنامەکە دەچینە سەر لیستی ستارت، پاشان ئۆڵ پرۆگرام، و ئێستا دەچینە سەر ڕۆنووسراوە ئەدۆبی پریمیەر پرۆ CS3. یەکلیک لێ ئەکەین، چاوەڕوان ئەبین ئێستا بەرنامەکە ئەکرێتەوە. کاتێک کە بەرنامەکە ئەکرێتەوە، ئەم پەنجەرەی من بوێ پەنجەرەی وێڵکەم. لێرە سێ ئیعازی تیایە. یەکەمیان نیو پرۆجێکت، واتە بۆ دروستکردنی پرۆژەیەکی نوێ، و ئۆپن پرۆجێکت بۆ کردنەوەی پرۆژەیەک کە پێشتر خزممان کردووە و بەشی هێڵم. و لێرە ریسێنت پرۆجێکت، واتە پێشتر دەستکاری پرۆژەیەکمان کردووە، ئەو پرۆژەی دێتە ئێراوە. ئێستا بۆ کردنەوەی پرۆژەیەکی نوێ نیو پرۆجێکت دەکەین، و لێرە ئەم پرۆژەی دەکەینەوە ئێستا کە پێشتر دەستکاریمان کردووە. سەرەتا بەڕێزان، ئەمە ڕووکاری بەرنامەی ئەدۆب پرایمەرە. لە بەشی سەرەوە مینۆ باڕەکانی تیایە، لیستی فایل و ئێدیت، پرۆجێکت، کلیپ، سیکوێنس، مارکەر، تایتڵ، ویندۆ، هێڵ. هەر یەکەیان سوود و تایبەتمەندی خۆی هەیە. ئێستا لە بەشی چەپی بەرنامەی ئەدۆب پرایمەر بەشی پرۆجێکتی تیایە. ئێرە بەشێکی زۆر زۆر گرنگە لە بەرنامەی ئەدۆب پرایمەرە کە لێرەوە ئەتوانین فایل داخلی بەرنامەکە بکەین، فایل و وێنە و هەشتێکمانەوەی داخلی بەرنامەکەی بکەین. و لە بەشی خوارەوە سێ بەشی تیایە، بەشی ئینفۆ، واتە زانیاری. کاتێک کە ئێمە وێنەیەک یاخود پارچە ڤیدۆیەکمان داخلی بەرنامەکە کردووە، زانیاری تەواومان دەربارەی ئەو پارچە ڤیدۆیە ئەو ئۆدیۆی دەداتێ. و بەشی ئیفێکت، بەشی ئیفێکتەکانە و هیستری بەشی مێژوو، هەروەک لە فۆتۆشۆپە باسکراوە، لە فۆتۆشۆپی شە بەشی هیستری تیایە بە هەمان شێوە. بۆ کاتێک کە دەچینە سەرەوە بەشی سۆرس، واتە مۆنیتەری یەکەم. ئەم مۆنیتەرە بۆچی بەکاردێت؟ کاتێک کە ڤیدۆیەک، ئێستا ئەم ڤیدۆیە پێش ئەوەی ڤیدۆکە داخڵی بەشی تایملاین بکەین، دەتوانین لێرەوە دوو کلیک لێ ئەکەین و لێرەوە ئەیبینین ڤیدۆکە. پێش ئەوەی داخڵی بەشی تایملاینی بکەین، و ئیفێکت کۆنترۆڵ، و هەروەها ئۆدیۆ میکسەر، ئەم بەشانە لەخۆ دەگرێت. و مۆنیتەری دووەمیش بە پەیوەستە بە بەشی تایملاینەوە. هەرچییەک لە بەشی تایملاینە بکەین، دەتوانین لە مۆنیتەری دووەمەوە کارەکەمان ببینی. و هەروەها لە خوارەوە بەشی ئۆدیۆ تووڵ و تووڵی تیایە کە پێشتر باسی تووڵەکان ئەکەین، و کە تایبەتمەندی کاریگەرن بۆ بەرنامەی ئەدۆب پرایمەر.